خاڵە نیم، من باوکتم. بارین. دایکە، دایکە، بڕۆ لێرە، بڕۆ، بڕۆ لێرە. بارین کچم، کچم. دایکە، دایکە. دایکە قەپات بکە. چی دەکەی لێرە؟ شلێر. بڕۆ لێرە بێ منە. لێ قسەتان لەگە بکەم شلێر. دایکە قەپات بکە. دەڵێم بڕۆ لێرە. شلێر. ئەو دەرفەتەم دێ باشە. هیچ دەرفەتێک بۆ تۆ نەماوە، بڕۆ لێرە. شلێر. بڕۆ لێرە. دەکەی لێرە. وەرە بڕۆ، تۆ حەرامی ئێمەی. بۆ دەرەوە. مەجالەکم دەرێ. حەزم لێ ژیانی خۆمان دووبارە پێک بینەوە. ژیانی دووبارەی چی دوای هەموو ساڵە؟ تۆ شێتی، تۆ حەرامی منی، بڕۆ دەرەوە. بە هەمووتان غەدر لێ مەکەن، بەسە بەس بەس، مەجالێ دێ، مەجال دەرفەتەکم دەنێ. کچەکەم مەترسی، قوربان دەم، مەترسی. واز لە کچەکەم بێنە، قسە لەگەڵ من بکە. واز لە کچەکەم بێنە. دوای ئەو هەموو دزیە، دوای ئەو هەموو کارە ناشیرینە، دیسان هاتوویتە بەر دەرگاکەی ئێمە؟ تاوە لەسەر لە نوێوە دەست پێ دەکەمەوە، وەعد بیتن لاپەڕ سپی دەکەمەوە. نەخێر. بەس مەزارم دێ. نەخێر. لە بە خاتی کچەکەمان. نا، ئەو کچی تۆ نییە. هیچ ناکەم، مەترسێ. ئەوە کچی تۆ نییە، من تەلاقم وەرگرتووە، یاڵا بۆ دەرەوە. باشە باش، تەلاق تەلاق، دەچنەوە مەحکەمەی، دووبارە مارەت دەکەمەوە. سەر لە نوێ ئێستا دەڕۆیان تەلەفۆن بۆ پۆلیس بکەم. تەلەفۆن بۆ پۆلیس. تەلەفۆن بۆ پۆلیس بکە. نا، مەکە مەکە، تەلەفۆن مەکە. فەرموو کاکە، چ دەوێت؟ شاهین، ئەوە چ ڕوو دەدا؟ ئەوە چ دەکەی لێرە؟ پێم نەگوتی نێ خوارێ؟ بڕۆ دەرێ، دەی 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 ماکران. خۆشت بڕۆ دەرەوە. دوا جارێ پێت دەرێم بە ئەو مشکلەیە لە حەل کەین. هیچ مشکلەیەکم نیە لەگەڵ تۆ حەل کەم، یاڵا بۆ دەرێ. کچم خۆ بە چاوی خۆت دەبینی. پێت دەڵێم بڕۆ دەرەوە. باش دەڕۆم، بەس باش بزانە بچێ پەڕکی ئەو ئاسمانەی واز ناینم. بۆ دەرەوە یاڵا. یەکی دەبینینەوە. دا ئەوە چێوێت لە ئێمە؟ کچم خۆم دەزانم چۆن چارەی دەکەم. دایە نەگەڕێتەوە. نا نا، وەرە با بڕۆین، وازی لێ بێنە. ئەوە چ دەکەی لەوێندەر؟ پێم نەگۆتی مێ؟ کورە کاک شاهین، گۆتم نەوەک لێت بدەن مار ئاوەدان، تووشی مشکیلەک بی، شەڕەک، پۆلیس بێتن. مشکیلەیە چ؟ ئەوە ماری کچمەوە. کورەوە 20 سارە تو لێیان جیابیەوە، ئاگایان لە تو نمایە. ئێستا واز بینە، بم بە هەر جێیەکی بەش ئاوژانە سەر بەرم داتن. ئێ تەواو تێگەیشتم، با بڕۆین.